من پێشمەرگەم. من پێشمەرگەم هەگبەیەکی پڕاوپڕم لە سرودی کێوی پێیە. من پێشمەرگەم کۆڵە باڕێکم لە چیرۆکی نەگوتراوی 1001 شەوی جەنگاوەرانی خۆرپێیە. من پێشمەرگەم بە کۆرە ڕێکانی زەماندا دەگەڕێمەوە، بە داڵانە تاریک و تنووکەکانی مێژوودا دەگەڕێمەوە. من پێشمەرگەم دڵم بەقەد باڵای بەرزی شەهیدە، پڕە لەوانەی ئازادی گۆرانی بۆ خاک دەسڕێ. من پێشمەرگەم دڵاواییم لە دڵی گەورەی دایکم دەچێ، جەهانێکم بە کۆڵەوە لە بەخشەندەیدا لە دڵی سەخی وەرزێڕێ دەچێ، پڕە لە چەکەرەی شینبوونەوەی هیوا، پڕە لە پەڵەی باران لە هاڵاوی نانی گەرمی تەنور. من پێشمەرگەم گەڕە لەوژەی هەموو ڕۆژەی سەرزاری مناڵانی ئەم دەوەرەم هەر دەمڵێن و دەمڵێنەوە. من پێشمەرگەم بەستەی هەموو ڕۆژەی نێودڵی کیژ و کوڕانی ئەشقەبارانی ئەم خاکەم هەر دەمڵێن و دەمڵێنەوە. من پێشمەرگەم لە بەرزترین تەلانی ڕژدی برینی زامەکانی شەهیدەوە دەڕژێمە خوار. من پێشمەرگەم ملوانکەی پەلکە زێڕینەی پاش نەرمە بارانی وەرزی گەلاوێژم، بیری سەوزی مناڵانی بێوڵاتی بێئاڵام. من پێشمەرگەم مۆمی تۆڵەی چوارچرای شەهیدانم دەبمە شریخە و چەخماوخە دڵی شەوپەرستانی تاریکی دەهەژێنم. من پێشمەرگەم لە تۆرەمەی قاسملووم تەقینەوەی بورکانی پەک خواردوی پوشپەڕم، پێرلاشێز ساڵانێکە بۆتە ڕێناس و خاچم. من پێشمەرگەم من هەڵوێستی شەرەف کەندیم، برنجێری زامەکانی پڕ لە ئێشی خەرمانانی بریندارم. من پێشمەرگەم ژیانم وەک تەمەنی پەپولەیەک کورتە، بەڵام لە فریندا دەبمە هەڵۆ بەرز دەفرم بۆ ئازادی. من پێشمەرگەم من زایەڵەی ئەو زیندانیم کاتێوە بەرقامچی دەدرێ، کاتێ بۆ لای داری ئەدام دەبرێ، منی بیری بۆ لای هێزی پێشمەرگەیە دەفڕێ. من پێشمەرگەم من حاصڵی شکانەوەی تشکی خۆر و گوڵەگەنمم، نوکی ڕازبێژی قەڵەمم خوێنی سووری شەهیدانم، ڕەنگی مندیرەکەی قازیم بە فیسپی لوتکەی بەرزی چیاکانم، سەوزی لێرەواری چروپڕی کوردستانم. من پێشمەرگەم بەسەرهاتی ساتە تاریکەکانی ئەمفالم، ڕووگەم هەزاران گۆڕی بە کۆمەڵ گۆڕستانی 5000 پەپولەی خینکاوی هەڵەبجەیە. من پێشمەرگەم کۆڵەبارێک لە ئێش و ئازاری سەردەشتی بێهەناسەم پێیە. من پێشمەرگەم مێژووی برینی بە سۆی کوردم. من پێشمەرگەم لە پاش هەرەسی ڕێبەندان بە باوەشە گوڵی نەرگیس
بە چاوگەیەک ئاوری نەورۆز دەگەڕێمە وەلاتان. من پێشمەرگەی کوردستانم، ئامادەی جەرگەی مەیدانم، بە سەر و ماڵ و گیانم دەی پارێزم کوردستانم. دەست لە چەکم هەڵناگرم یا سەردەکەوم یا دەمرم، یا سەردەکەوم یا دەمرم.